ئای ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و هەدەڵێ بەچین دەخوازی دەستگەر بە پول بە پارە و هێندەی پارە بۆ دێنم بەقەت گەڵای ئەودارە و دەردت لە ماڵم هەمین پێم بوو یەککە وێ نەخشین دەڵێن ئازارێکاتۆ دووربێ لە من و تۆ نەگرین هەلە بەرتای زولفت دەمرم وەلا ناوە چین بەچین هەر کاگڕام یاد دەدوێنم دۆست و ڕەفیقی یەکین لەگەڵ ئەو کاک نامیقا بۆ تۆی دەڵێم بە یەقین بۆم بڵێ خاڵامات ئەوەش بەزمی داکوتین ئەو داکوتی نەخۆشە بۆیان دەڵێن بە یەقین هەی بۆیان دەڵێن بە یەقین ئای دەبڕۆجێم بێڵە و بڕۆ هەتا ماوی ناداسم دەبڕۆجێم بێڵە و بڕۆ هەتا ماوی ناداسم نە تۆ خەزاڵی من بەم نەمنیش بۆ شۆڕە لاسم لەوەتەی تۆ دەناسم بێتاقەت و کەساسم کەزیان بکەم بە تەناف باخۆمی پیاڵەواسم هێندە لە خۆم بێزارم بەخوای بۆ مردم خاسم بیستومە لە زۆر جێگا بە خراپەت دەکەی باسم من غەریب و غەمبارم کواوەک تۆ هەرە پاسم دەزانم بۆ یەک نابین لە تۆ دوورە قیاسم گەر تۆ بابت هەبوونم ئەمنیش ڕوت و پێخواسم ماڵ و سەروەت و سامان لا هەموو شتێ ئیفلاسم پایەدار بێ نامیق دەیڵم کەلیمەی خاسم سوکەی ڕامێر کۆیمەم لەعنانم لە قیاسم مامۆستای مەلازادا زۆر نەبێژە دەیناسم هەی دەستگۆست و بادی ناوێ هەڵادە ڕەشوشی ناوێ دەستگۆست و بادی ناوێ هەڵادە ڕەشوشی ناوێ هەم دەرد و جەبری لاوێ سەوزەل لەگەڵ پرداوێ شاریش نۆیە و ئەسناوێ نەڵاز لەگەڵ پوشاوێ ئەو دنیایم پاک دەنێ حرامە بێت تۆم ناوێ ڕۆی و بەرگەکەی لێنا هاتوو گەیەمیان دواوێ جا لەبەر سەر کۆڵمەت دەمرم لێم بێتە گوڵی سەڵاوێ لەبەر سەر کۆڵمەی دەمرم لەیدا وەک زەنگی تاوێ دەڵێ سێندت بۆ دەخۆم دایکت وەک من خۆش ناوێ دەڵێ سێندت بۆ دەخۆم دایکت ئاوای خۆش ناوێ هەڵی دەگەرم و دەڕۆم هەڵی دەگەرم و دەڕۆم قاچاقمم لە خۆش ناوێ بە خۆشی خاڵڕام یار بۆی دەنێرم سڵاوێ لەگەڵ ئەو کاک نامیقا بگرە و بەردەی پێناوێ بۆم بڵێ ئامان جاخی لەو بەندانم بۆ باوێ بەندم بۆ بخەرە کار هاژەی بێ وەک سێڵاوێ ئای لە دووری وەک سێڵاوێ ئای لە دووری بە ژنێواری نەماوەش و سەلیقا لەو دنیای خۆشی نەدی بە سانێ و بە دەقیقا هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ نەرمێ ڕەفیقام لەبەر سەر سینجی دەمرم بۆتە باخچە و عەلیقا پایەدار بخوایە بۆ مەهدی مەتاڕی مەشهورە لە مەنتیقا ڕامێر کۆی دەدوێرم سەروەرم کاک نامیقا بۆ هێرش و سەفین شادن ئەود و ڕەفیقا بۆ هێرش و سەفینی شادن ئەود و ڕەفیقا ئەی سنجادەی وتوبانە ڕۆینە دەکە خانمانە لەسەر ئەو نەردیوانە دەسکی دەکا بەشانە کەمەرەی تەڵای بەستۆ لەگا کراسی شێخانە هەرچی دەم دەکاتەوە هەر بە تۆ دڵ لە جوانە لە بەینی مەمکەکانی هەردوو قەمکی نێوانە ئامان جیاخی بۆم بڵێ لێرەکانە پایەدار بێ کاگڕامیار بۆ تیپی ئەو کۆیانە مەمنۆنی کاک نامیقم بۆی دەڵێم لێرەکانە هەرچی لەو مەجلیسەیدا نایان کەم بە بێگانە پایەدار بێ کاکاردۆ کوڕی ڕۆژی تەنگانە لەگەڵ ئەو کاک هەورازەی موناچێ بە بەنیانە بۆم بڵێ ئامان جیاخی بیڵێ لەو کەلیمانە هەی بیڵێ لەو کەلیمانە ئایس کەس وەک تۆ جوان نییەم لە زولف و لە ئاگریجا لەبەر سەر کۆڵمەی دەمرم دەڵێ زێڕی خەلیزا نەخۆشی عشقی تۆمە و دەردم ناکرێ مالیجا لەبەر سەر کۆڵمەی دەمرم نەرمە دەڵێ عەریزا بۆ خۆزێنت دەنێرم فاتموامە و خەزیزا خوانەکە پێک دینەگەین بۆم نەبی لە نەتیجا هەڵت دەگرم و دەڕۆم بەرەو ئەویزا کەرکووکت لە سەر جێڕم ڕەعیماوە شۆڕیزا پایەدار بێ نامیق پایەدار بێ نامیق پێی بگا و مەسیزە لەگەڵ ئەو کاک ڕامیارەی دەزانم لە خاریزە مامۆستا مەلازادە ئوستازە لە نەتیزە بێ ئاغای مەلازادەی ئەو هونەرە ئیفلیزە ئەو هونەرە ئیفلیزە ئەی دەنگی دوگمە و تەقڕانی خۆیان وێکدا بەرانی دەنگی دوگمە و تەقڕانی خۆیان وێکدا بەرانی قەت شەڕی وام نەدیوە مەگین شەڕی یەرکانی بە عروسەکەی ڕاودەنا لە چۆمی مەجید خانی هەرچی دەم دەکاتەوە هەر بە تۆ دڵی جانی هەر بە تۆ دڵی جوانی لە شانی کوڵەم جەیداوە نوشتەی غەوسی گەیلانی هەڵی دەگرم و دەڕۆم دەردەچم لە سلێمانی بەو چاوانە هەرزانە هەولێر و کوێرەکانی بەینەڵای لێ بجوانە ڕۆینە دەکا خانمانی ئەو بەندانت بۆ دەڵێم وەکو حەوڵا بۆکانی ئاغای من کاک هەوراسە وەنیە بۆ خۆت نەزانی لەگەڵ
ئەو کە کردۆیە بنت بە برایجانی پایەدار بێ کاگرامیار یا ئیمامی ڕەبانی لەگەڵ نامێکی دۆلار سڵاو لە دۆلارەکانی زاکی پێیدا هەڵ دەڵێم بۆ کوڕا بەریتانی بۆم بڵێ ئامانجیاخی لێرە بێ پەشیمانی ئەو بەندەیان بۆ بڵێ لێرە لە سلێمانی ئای دوێنێدانی هێوارێ چەند جوان ناتمە خوارێ قەول و قەرارم وابوو گەر بچمە خزمە دیارێ لەسەر قەول و قەرارم سات ساری هێوارێ هێواز لە چوومە خوارێ داعشی دیار بوو لە مارێ پاشە و پاش کشامەوە زاکتم بە مێنێ جارێ ئەو وەختم بەراڵگرتون قایە دەگەمەم بەهارێ من لە سێتاقی سەرێ ئەو لە سێتاقی خوارێ هەرگەز لە کچەی لە من کرد خوایە بەردی لێبارێ فرمێسکم دێتە خوارێ وەک بارانی بەهارێ لە کۆنەوە تا ئێستا بۆ من نەبوو ڕۆژگارێ دۆستێکی جوانم هەبوو دەی لە ئەوەندم زارزارێ ئێستا وەک مانجی چاردەم نایبینم سر شەوزارێ مامۆستا مەلازادەم بەبەندان دێتە خوارێ بۆ ڕامیار و نابقیا غیرەتیان لێنە بارێ کاک سەفین لێرەیە زەفتی کەل لە نەوارێ ئەی سەیدی مەکە و مەدینە چاو بگێڕە بمبینە چاو دەرێت چەی دووربینە چی تکلیفە خزمینە دەڵێ وڵاغێ بەزینە بەردەمی ماڵی یارم شایە هەڵپەڕینە هەلە بەرە ئەو جوانیایی دەمرم گوڵی نێوکمە چەندینە هەلە بەرە ئەو جوانیایی دەمرم گوڵی قەسری شیرینە بەندەم و مەلازادم کۆنەکەم لە کەمینە لەگەڵ ئامانجی یاخی چۆنە ئەو داکوتینە چون کاگرامیار پێی خۆشە بۆوی دڵێم یەقینە لەگەڵ ئەو کاک نامیقەی چاو بگێڕە بمبینە لەبەر خاتری یەنگۆ کردمان بەو داکوتینە ئایار و داد بە ماڵم غەریبم پەرێشانم چیم لێ دەکەی باوانم بەبێ باڵت ناتوانم دوێنێ چاوم پێیکەوت ئاگر بەربوو لە گیانم چاچی و چۆنم لەگەڵ کرد پێم بۆ لایە ژوانم شەو و ڕۆژ لە یادی تۆ ئەو ناچێتە چاوانم ساوی تۆ مێدیار نەبێ غەریبم بەستە زمانم خۆش هەبێ یامێزم دەست بایەخیە سەرشانم هێندە سوێند و قەسەمە سوێن بەدین و ئیمانم پێت و ئەو کچە بۆم نەبی لە ژیانم پەشیمانم لە ماڵێدا دەنیشتم بە شەرەف و ویزدانم خەریتەی لە خۆم نادم فەنجی ناکەم لە شانم پایەدار بێ ڕامیار زۆر باغای دەزانم بۆ نامێک دۆلاری ئەو شۆ لەگە عەدەیوانم عەبدوڵڵایم بۆ شاربن سوکەی مامە عوسمانم بۆ هێرش کۆیە دۆستی بەدڵ و بەجیانم لەگەڵ هەیە من کوورانی لە لوتفی وان دەڕوانم سەفینی گەڵاڵی دەیڵم مەتا دەتوانم هەر پایەدار بێ هەوراز دەیڵم مەتا دەتوانم لەگەڵ ئەو کاک زانیارێ خۆشم دەوێ وەک گیانم مامۆستای مەلازادە زۆر باغای دەزانم کاک ڕێبوارم خۆش دەوێ سوێن بەدین و ئیمانم مامۆستا مەلازادە بە بەرزینەی دەڕوانم هەی دەردم لە ماڵم مەریەم یەکسیری دۆڵی ورمێم دەردت لە ماڵم مەریەم یەکسیری دۆڵی ورمێم ئاوەدان بێگۆڕەت دێم خەڵکی شانە قسێ و مەروێم وەک دەممان چەند لەسەر پێم پەنجەم لێ دەی دەتراسێم بەڕەوەی خۆمدا دەتەقێم خدا بۆ خۆی دەزانێ ئەشقی دوو نەستارمێم لە بەرخاتری نانێت لە چاوی لە نیشتە جێم لەگەڵ ئامانجی یاخی داکوتینی بۆ دڵێم هەر کاگرامیار دەدوێنم جا چۆن عاجز دەبێلێم هەت ئەمرێکی بە من بێ ئاوای دەکەم بۆی دڵێم چاکی پێدا هەڵ دەڵێم جا چۆن عاجز دەبێلێم وەری بگرە ئامانجیان ئالەو بەندەم ماوە پێم ئالەو داکوتینانە لەگەڵات تۆدا دەیڵێ ئای لەوای دەردم لەیلیم لە جوانی وێنەینێ ئۆ مەگڕ و مامە شوپێران جوانێکی وای لێنێ هەرچەند گەرمی هەڵێنی دەڵی ماری جەنجیە و لە هەولێرێ بار دەکەم خۆمرشی بەعبم نییە دەچمە کاو لە سیاوی هەموو برند و نەویە ناوێرم بچمە ژوانێ کاچی ئارچی و پەرچیە زۆر دەترسێم لە داچی تووڕەیە ئەسایبیە نەخۆشە لە جێدایە بابی ڕدێ سفیە بۆ مەمۆستا هەژاری دۆستی ئامانجیاخیە ئەوە هەژار پێم دەڵێ شادی فەرات سوورچیە پایەدار بێخوایە بەندی خاڵە کاردۆیە ئەو بەندەم لەگەڵویە بۆ زانیار کۆیە بۆچینە من دیار نییە من هەورازم خۆش دەوێ بانەڵێ وەفای نییە مامۆستا مەلازادە ئەشهەد و عەلی نییە هەی ناز و ناز و نەزدارە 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 وەی نەزدارە فەقەت نەزدار هەر ئەتۆی تەوسی باغی باشتی یان بەعەمدەن وا دەڕۆی جەرگی بڕیوم کوشتومی چاوی ئەستێرە و هەڵڵۆی جەلەبەر ئەو سینگەی دەبرم هەر دڵی باخی دیمۆی جەلەبەر سەر کوڵمەی دەمرم سپی کردۆ وەک بەمۆی ماچی سەر کوڵمەی خۆشە شیرینە وەکو گەزۆی هەڵی
سەر لە بۆ داڵاهۆی بۆم بڵێ ئاماجیاخی لەو بەندانە سەر بەخۆی حەریفی مەلازادا لە حەولێرە پەر ئەتۆی چاکی پێدا هاڵ دەڵێم بەخوا گەلێ جوان دەڕۆی ئالەودا کوتینانە بیڵێ لەبەر خاتری خۆی هەی بیڵێ لەبەر خاتری خۆی تەڕژی کودوان و سیان و سوار ئەو ساڵ و پار و پێرار زستان و پایز و بار خۆخۆوان زیر و هەنەر شنۆبانە و تەق هەلار ساز و تەزیل و نەوار زولفی چیچین و یەشی لەسەر شانی دێتە خوار بیکە گەردنە مەوزار کەزیای ڕەشد وەکومار منیش کە ڕۆڵی کوردم ئیساون سیە ئەوزار چونکە بەشی کوردیە یەحدام و خەم و پەژار لێوانەی خاڵی ڕووی بووم بە خیاباندا دێتە خوار ئاوارەیان پێغەمبەر یا پیری قەرنە چێوار ئەو ڕەنجەی داومە بۆ یار نەڕوەوەچی بە فریپار خۆندەی لە تۆ دایەگەڕم لە یش و کار جوانی وەک تۆم نەدیتیم جومعانە لەسەر چنار کۆیەکان مۆشان بن بارەکەڵە کاغڕامیار بۆ نامی دۆلاری بەو بەندانە دێمە خوار بۆ هێرش کۆیە بە تۆ دەکەم افتیخار هەوراس کۆی دەدوێنم بارەکەڵە کاکزانیار ئیدریس بەریتانی بەعسەفت بێن لە نەوار ئاکۆ بەریتانی ناوەکەی دەکەم تۆمار بۆ جەلال زێڕینگیری پایەدار وێ پایەدار لە مەسیفی مەشهورە بە دوور بێ لە چاوزار دووبارە بۆ جەلالی بەوی دەکەم افتیخار ئاماجیاخی بۆی دەڵێ لەگەڵ مامۆستا ڕێوە ئۆ لاملان و لاملانە دبم لاملان و لاملانە دبم لاملان و لاملانە دبم چێخوای دوومە مەعانە دبم جاگەر میوان ڕادەگری ئەو شۆڵە میوانە دبم هاک ڕێبوار دڵم خۆشە هەتا شان بە شانە دبم هەر ئەوەندەم لە دەست بێم بڵێم بە قوربانە دبم منتیقەی کەرش و کێوە پشتیوانی قەندیلە سەر بە فروکڕێوە دایکی شیری داوەتێ هەروەکو منی دڵ پێوە جا لەبەر ئەو بەژنەی دەمرم هەن جوانە دڵی مێوە لەبەر خەتری چاوی تۆ دێمە گەڕەکیەوە بەینەڵای لێ بجوانە چون وەستاوە بە پێوە پاڵی داوە بەو مێوە لەبەر ئەو چاو مەستانە خۆشە گەڕەکیەوە هەردووکی ئەسیر کردن ئەو نارنجە وەسێوە بۆم بڵێ ئامانجیاخی ئەتۆش بیڵێ لەوێوە ئەو گۆرانی خۆشانە فەقەت بە خاتریەوە فەقەت بە خاتریەوە ئای لەبەراو چاوەی دەمرم دەڵێ چاوی هەڵۆیە لەبەراو سنگەی دەمرم پانە دەڵێ سەکۆیە لەبەراو بەژنەی دەمرم دەڵێت فەنجی بڕنۆیە بەداخەوەی زێشتم بەو گەرمای نیوەڕۆیە بەرەوێرانی ڕۆی بۆ مابات و شنۆیە کودا بیان لە خوێنێ ئەو جوانە لە زانکۆیە هەموو ئەسران دەیبینم لە ڕێگەیە تووچۆیە ڕۆژێک بە ئەڤەلۆنی ڕۆژێک بە پڕادۆیە ماچی پیاو لە شەرەکان بلاک زاکەوە زۆیە وەک تریاک و عەشیشە و سۆمەدرین و سیمۆیە بۆ ڕامێر کۆیە سەر بەرزە وەک هەڵۆیە شادی نامیق دۆلاری ئەو بەندەبەندی تۆیە کاک عوسمانی هونەرمەند زۆری شایی بەخۆیە بۆ جەلال زێڕینگری دێرە بە یادی تۆیە بۆ مامۆستا هەژاری ئەوەش بەندی کاردۆیە هەر پایەداری بێزانیار بەستامەتێ ئاکۆیە هەوراس کۆیی دەدوێنم با پێم نەڵێ درۆیە ئیدریس بەریتانی زۆری شایی بەخۆیە مامۆستای مەلازاڵە چاوم لە لوتفی تۆیە بۆ مامۆستا ڕێبواری سەر بەرزە وەک هەڵۆ ئەیاس کەنگرینێ و دۆڵە سیری نەڵێ ڕێبوار فەقیری تێکشینی پیاوی پیری زولفی وەکو زنجیری سنگی وەکو حەسیری مەمکی وەکو پەنیری شلکە وەکو هەویری شیرنە وەکو ئەنجیری زولفی وەکو زنجیری لە گەنجیدا هەڵ ناکەم مەگەر بۆ کاتی پیری جا لەبەراو سینگەت دەمرم هێن سپی دەڵێ شیری ئەوەش بۆ کاک ڕامیارە بۆی دڵم بە تەکبیری لەگەڵ ئەو کاک نامیقا ئەوەش بەندی یەخیری ئەوەش بەندی یەخیری بەخۆشیتان بەخۆشی